بەڵام ئەمجارە لە ناو شاری سلێمانیە لە گەڕەکی ئاشتی لە بەردەمی ماڵی هاوڵاتیەک ئەم کانیە تەقیوە. ئێمە لەم ماوەیەدا سەردانی زۆرێک ناوچەکانی کوردستانمان کردووە لە شارباژێڕ لە قەزای دوکان لە زۆر شوێن کە بینیومانە بەهۆی ئەو بارانە زۆرەوە ئاوێکی زۆر دێتە دەرەوە و کانیاوەکان تەقیون. بەڵام ئەمجارە لە ناو شاری سلێمانیە لە گەڕەکی ئاشتی لە بەردەمی ماڵی هاوڵاتیەک ئەم کانیە تەقیوە. کە نزیک بە هەفتەیەک دەبێ ئاوێکی سازگاری جوانی لێدە دەرەوە کۆڵانەکەی هەمووی کردوە بە ئاو لەم سەر بۆ سەر. من ئەچمە لای کاک دانا کە خاوەنی ئەم ماڵەیە بۆی کە بزانم چیان کردوە بۆیە. کاک دانا کە فەرموویتە ئێرە خانووەکەشی بووە بە گەشتیاری ئەوەی کە هەیە وازم مواسەفاتە ئەمە ئەمە چەندێکە وایە؟ بەخێر بێن سەر چاوم. نزیکەی هەفتەیەکە بێ وایە ئەخیر شەپۆلی بارانبارین کە زۆر بەقوت بوو بەڕاستی بەیانەکەی کە هەستام لە خەو وەمزانی هەر ڕێڕەوی ئاوەکەی و بارانەکە ئەڕوا بەڵام لە بینی بی ئارتۆنەکەەوە ئەگەر سێری بکەن دوایی لە بینی بی ئارتۆنەکانەوە ئاوە هاتە دەرەوە. سەراحەت من وەمزانی بۆری ڕیسی و بۆری ماڵەوەی تەقیوە تۆزێک دوودڵ بووم بەڵام کە دەسم لە ئاوەکەیە ئاوەکە زۆر گەرم بوو. گەرم بوو. ئاوەکە گەرم بوو. ئاوی ژێرزەوی عادەتەن گەرمە بۆیە تۆزێ دڵم بەوە خۆش بوو. بی ئارتۆن شتەکانمان هەڵکەن ڕێڕەوێکی خۆی وەرگرتبوو ئەچێتەوە سەر جادەکە ماشەڵا ئاوێکی زۆر زۆر فەزلی خوایە. بەس بە تەنیا لێرە یەتە دەرەوە لە شوێنی تیژێت دەرەوە؟ تقریبا بۆ 200 بۆ 250 مەتر خوار من عەرزەیەکی لێیە کە ناسراوە بە باخەکەی سەعیبەک لە ناو عەرزە و لە ناو باخەکەوە بە هەمان شێوەی من ئاو یەتە دەرەوە. واتە لەوێش ئاو یەت دەرەوە. ئەی لێرە هەر بە تەنیا ئەم دەمارەیە کە ئاوی لێیە شوێنی تریشە؟ نەخێر قوربان ئە لێرەوە لە بیدایەتی ئەویا لە بیدایەتی بەردەرگاکەوە بەڵێ ئاو بە شێوەیەکی زۆر زیاتر لێم دەقەیە ئەهاتە دەرەوە بەس کە ئێرەمان بۆ فراوان کرد لەوێ کەمی کرد زەختەکە هاتە ئێرە لە بینی بی ئارتۆنەکانەوە لە بینی چیمەنتۆکەوە تەنانەت لە ناو قیرەکەشەوە هەر ئاوە هاتە دەرەوە. لەوێشەوە ئاو یەت دەرەوە. بەڵێ لەو بەینەوە. لە چەند شوێنێکەوە دیارە. بەڵێ. تا ئێستا لایەنی پەیوەندیدارتان ئاگادار کردووەتەوە کاک دانا لەسەر ئەم بابەتە؟ بەڕاستی نەمەزانی کێ ئاگادار کەمەوە. یەک دوو کەس هەبوون کە خۆیان مۆزەفی شارەوانی بوون یاخود لە شوێنێک بوون کە پەیوەندی هەبێ بە ئاو ئاوەڕۆوە قسەم لەگەڵ کردن ئەیان و کانیە. کانیە. بەڵێ جاکە کانی بێ نازانین چی لێ بکەین. باشە ئەمە لە سەرەوە لەو بەرەوەمان کارزە وشکە شەقامی ئەو بەرەوە هیچ کارزەکان نەبوژاوەتەوە بە بۆنی ئەوە؟ بە بۆنەی ئەو جادەی کە تازە دروست کراوە پارساڵ دروست کرا کانیەکان هەمووی کارێز و کانیەکان هەمووی گیراون. هەمووی گیراوە. بەڵێ هەمووی قیر و سەبە لەبەرەوە لەوە چێ ڕێڕەوی نەدۆزی بێتەوە یان دەرچێکی نەدۆزی بێتەوە بۆی لێوی بێتە دەرەوە لەبەردەم ماڵی من هاتووت. لە ژوورەوە هیچ ئاسەوارێکی نییە؟ الحمدللە لە ژوورەوە هیچ شتێکم نەبینیوە. بەڕاستی یەکەم جار من لەوە زۆر ترسام کە ئاو بچێتە ژێر خانووەکە و خانووەکەم ڕۆ بچێ. بەڵام الحمدللە بەس لە دەرەوەی. ئیشەڵا خێر و بەرەکەت هێنێ.